لە هەفتەی پشتیوانی لە پێخەمبەری خودا دروودی خوای لەسەر بێت، ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان مەراسیمێکی ساز کرد و تێیدا لەلایەن سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان و بانگخوازانەوە وتار پێشکەش کرا و تیشک خرایە سەر ژیانی پێشەوای مرۆڤایەتی و هەوڵەکانی دژی ستەم و چەوسانەوەی ستەمکاران. ئامانجمان لەو چالاکیە پشتگیری بۆ پێغەمبەری خوای بوو، دەربڕینی سۆز و خۆشەویستیمان بوو بۆ پێغەمبەری خوای، لەبەرئەوەی زۆر بێ ڕێزی کران لەو دەرفەتەی بە پێغەمبەری خوای، ئێمەش بە پێویستمان زانی وەکو ئەرکی سەرشانی خۆمان دیفاع کردن و پشتگیری لە پێغەمبەری خوای بکەین. سوپاس بۆ خوای ئێمە لە وڵاتێک دەژین کە هەمووتان دەزانن زیاتر لە من دەزانن چ دزیەک و چ گزیەک و چ فەساد و خراپەکاریەک دەکرێ، ئێ تۆی مسوڵمان سەهمت نیە لەو خراپەکاریەدا، ئەوە فەزڵی خوا نیە؟ لەو هەموو بەد حاشاکم بەد ڕەوشتەی کە هەیە، لەو هەموو خراپەکاریەی کە هەیە، لەو هەموو لادانە کە هەیە، لەو هەموو زوڵم و ستەمە کە هەیە، ماڵ خواردن و ماف خوراندن کە تۆ بەشت نییە، ئیمزای تۆی پێوە نییە، دەنگی تۆی لەگەڵ نییە، ئەوە مایەی ئەوە نییە کە دڵت خۆش بێ؟